عزیزان امرو چهارشنبه و گزانن برگی چی تایبت هیا که اویش یوگا یوگا هر جاره گرنگی با بابتی یک عدد امروش بابتی سرکی برنامه که باز کردن یا خود یکی که لسر شوکانی ازر با گرنگی دن بم بابت امرو یوگی ها بیر کامران گرنگی بم باز عدد که که بیر زور بخیراتی خیلی باز بکر بگیر بله خوش ویسان دیاره هر درباری سرچاوکانی ازار دوین لبرنامه پیشو در بس من لطرز لمردن کرد امرو منو باز لنزانی بکین بوی سرطه پرسیارکان پرسم که گاو بیر نزانی چیه؟ بله خوشحالم که جاری کتیش دانشینه و لستودیو با بس کردن یوگا موضوعی نزانی به پیوی که موضوعی که زور قوله لیوگا لیوگا نتوانین به تفصیل لیره بسی بکین بلام لپناسی که کرده اتوانم بلام نزانی به پی او پناسی که یوگا سوترا یا خود سوامی پاتانجالی به ام علت نزانی وقت تصوری غلط در بارش تک نزانی اوه که او شتک وکو خوی هی وکو خوی نبین رد هموش تک اصلی که هی بنچینه که هی و شوازی که در کوتنی تایبتی هی نزانی حالت که که لمرو و دروسه بد و تنهاج لمرو و دروسه بد له هیچ گندر اخترانیه تنها لمرو هنه بد اوه که مروف کاتک برای روشتگ بتوا یا کاتک برای روی خوی بتوا تصوری که حالا کات با اوشتا و تصوری قدر بخوی که هیچ پیوندی که نیم با اصلو برنمای اوشتا و تنها وهمه که نزانی او وهمه او تصوره غلطه که مروف ایده بخوی لسرشتگ کلب چی نه اوانیه بله با چی نزانی ده بیتا هوی از در با مروف؟ بله حتما اما اگر بیر کنه و لجانی روشان ام پیوستی با واقعیت هست بله یو یکن هم قصی ساتیاننده که ایلم یو یکن همیشه واقع گرن واتا اوشتی که لواقعاتو روبروی ابیتوا کل لسر اواقی نخوشی که درونی هیوی انسان خویلی ببا با کائنه که زور گوره یا کائنه که زور روحانی یا خویلی بچوگ ابیتوا کاتک تک اما تصور غلطکان من اگات حدی که زور فضیح او کاتل لعلم نفسی هاوچر خاطرین نخوشی که درونی هر واش اما همو من لو نخوشی درونی عشین بلام هر یکو بپی مستواک بونمونه اما کاتک سری خورکین زوجر منال پرسیاری کردوا خور بو هبچوکا یا مانگ بو گوره یا مانگ لخور گوره تره اما نه تصور یکن اما لمنالی و هندی تصوری و من تیاد دروسه بد که وکو خواهنشتکن نبینین تنها اکیونا قلبو چوارچه و شکلکانه و کاتک تو اکیوی تا قلبو چوارچه و شکلو حتما لدنیای وهمه عشید بله پاتانجالی لیوگا سوترا بس لوا اکات که وهم چیه وهم اوه تو شتیک توانی بدن بیلیت و بدن باسی لیو کهید مسئله بیلات حال بد که علین دم بس من هم میشکو همو بیر کرنه و ذهنه بلا هم لعمله او نبینی با نمونه اما همو ایشو کارک من با معنوی جسم و بگنجی معنوی و هشتنوی جسم بلا هم او نزنین که راج دی ام جسمه لنا آچت و اما کاتگ رو بروی حیات پینه و ازاین ام حیات مادی ام ایتیان حیاتی که حتا حتاییه اما تصوری که غلطه با حیات اما سچاوی نزانیه ام نزانیه سچاوی همو ازارکانه چون که وکو اوی که تو لبری اوی دست بیتا مارک به نیتی حبلک بله دست بیتا مارک و ابزانی اما حبله بلا مارک پیتا و اوه سرچاوی ازار رو بر روی اوشتا نبیتا وکو خوید لبرا او تعاملش ناکی لگل حیاتا که پیوسته بی کت هر بایا بلام تو اگل انجاما بنمونه که خود باسی او ماره اکیت لی ناترسی دست نزیکیش ابی تولی بلام دواتر او زفرت به هینه اما تو واد لیکا که بترسی لی بله هر بایا پیوسته تو کاتک تأکید بوی لوی زانیت بله زانی نکلی و مهمه زانیت که او ماره نزیک نبی تولی یا خود کاتک نزیک بی تولی تعاملش وای لگل آکی که پیتونه هر بایی یو یکانش به هماشه و تعامل لگل همو باسو ارککانی سرشانیانه کن لجیانیانه و تعامل کن بپی اوشتی که پیانس پرد راو بپی او حیاتی که اشی تعامل کن نک حیاتی که خوی بیه و تصوری خوی دروسی بکن نخیر لگل او واقعه اشی راستقینه چون بو ام بوشه و تعامل کن للحظه حالا لیره نزانی نبته هوی ازر بومروف چون که نزانی وجودی نمینه که تو
لەگەڵ حياتە بە شێوەیەکی ڕاستەقینە تعاملت کرد. ئێمە وەکو یۆگی بڕوامان بەوە هەیە کە ئێمە ڕۆحین، جەستە نین. ئێمە باڵاترین لە جەستە، باڵاترین لە بیرکردنەوە. بە مانای کەلیمە بەیەشێک ئەڵێین نەزان کە پێی وابێ ئەو ڕۆح نیە، ئەو جیسمە، ئەو تەنها جەستەی مادیە. ئێمە بەم کەسە ئەڵێین نەزان، نەزان ئەو کەسەیە کە پێی وابێت ئەم جەستەیەکی مادیە. چۆن ئەو کەسە ئەناسێنەوە بۆی کە تەنها خۆپەرستە؟ پاتانجالی لە یۆگا سوترایە باس لەوە ئەکات بە تەفسیل، و یۆگا وەکو ڕێگەیەک باسەکە بۆ چارەسەرکردنی ئەو مۆزوعە. پێی وایە کە سەرچاوە یەکەمی ئازارەکان نەزانیە. فعلەن بە پێی قسەکەیتەوە نەزانی خۆپەرستی، هەستی خۆپەرستی لێوە دروست ئەبێت، نەزانی ترس لە مردنی لێوە دروست ئەبێت، و نەزانی وەهمی لێوە دروست ئەبێت، و هەموو ئەو حاڵەتانەی تریش کە باسەکرێت. بەڵێ، کاگە و بیرەتوانین لە ڕێگای زانکۆ و پەیمانگە خوێندنەوە بگەین بەزانین و ئازارەکان چارەسەرکەین؟ بێگومان نەخێر. کاتێک ئەڵێم بێگومان نەخێر، لەبەرەوەی مەبەستمە بڵێم فعلەن مرۆڤ لە ڕێگەی جامیعە و لە ڕێگەی پەیمانگا و لە ڕێگەی خوێندنەوەی کتێبەوە چەواشە ئەکرێت، و مرۆڤ لە ڕێگەی زانکۆ و پەیمانگاکانەوە وەهمی ئەوەی ئەدرێتێ کە ئەم ئەزانێ ئەمە هەمان دەرد بوو کە درابوو بە جەماوەری ئەسینا، بە جەماوەری یۆنان پێیان وابوو ئەزانن، و هەر ئەو زانایە نەبوون کە خۆیان بەزانە ئەزانی سقوڵاتیان لە ناو برد. نەخێر، ئێمە ئەبێت لەوە دڵنیا بین کە مامۆستایانی جامیعی ئێمە، نەک جامیعی کوردستان، جامیعی هەموو دنیا، مامۆستایانی جامیعەکانمان، ئەوانەی کە خۆیان بەزانە ئەزانن، ئەوانە سەرچاوەی یەکەمی نەزانی ئێمەن. واتە گرفت لەوەیە تۆ کەسێک پێت بڵێ کە تۆ زانایی، گرفت لەوەیە کەسێک گوان لێ بکات کە تۆ خۆت بەزانە بزانی. لە کاتێکە زانین ئەوەیە کە تۆ خۆت بەزانە نازانی، زانین ئەوەیە تۆ مجەڕد پێت وایە ڕۆحی. ئەو زانینی من مەبەسمە زانینی مستەلەحاتی فەلسەفی نییە، زانینی ئەوە نییە تۆ تا چەند ژمارە تەلەفۆنت لەبەرە. ئەمانە پەیوەندیان بە زاکرەوە هەیە، بەڵام زانینی ڕاستەقینە هیچ پەیوەندێکی بە زاکرەوە نییە. زانینی ڕاستەقینە پەیوەندی بە ئەمەل، بیرکردنەوەی ڕاستەقینەی مرۆڤ، و پەیوەندی بە حاڵەتی حەقیقەت ئەوە هەیە لە ناو مرۆڤە. هەر بۆیە ئێمە کەس لە ئێمە نەمان بیستووە یەکێک لە عارفە گەورەکان لە جامیعەوە بوون بە عارف، نەمان بیستووە یەکێک لە سوامیە گەورەکان لە جامیعەکانەوە خوێند بێتیان. نەخێر، جامیعەکان پێویستن، بەڵام جامیعەکان ناتوان زانینی ڕاستەقینە لە ئێمە یازین بکەنەوە. ئەو تا بینی گەنجێکی زۆر لە جامیعەکان دەرەچن، تەنان مامۆستا و عەمیدەکانی جامیعەکانیش لە هەموو دنیا لەو کەسانن کە خۆیان بە زانە ئەزانن. هەر بۆیە کاتێک ڕوبەڕووی ئەبیتەوە دڵنیای کە ڕوبەڕووی نەزانە ئەبیتەوە، و دڵنیایشی کە زۆرترینی ئازارەکان لە ژیانی ئەوانە، لەوە چێ کەسێکی بەسیت کە خوێناواری نیە و خۆی بە هیچ نازانێ ئازار کەمتر بێ لە حەیاتیە. هەر بۆیە بە دڵنیاییەوە ئەڵێم زانکۆکان و پەیمانگەکان و خوێندن و دیراسە کە هاتە سەر وەرەقا لە دڵ دوورەکەوێتەوە، ئەوە ئەساسی پرۆگرامی یۆگایە. کاکا بێروات، من لە قسەکانی بەڕێزە دوات تێگەشتم کە زانکۆ پەیمانگەکان شوێنێک بن بۆ ترس یان بۆ نەزانی. بەڵێ، دەکرێت دەم بە زانکۆ پەیمانگەکان داخین؟ ناکرێت دایانخین، و پێویستیش ناکات دایانخین، چونکە ئێمە تاوەکو نەزانی نەناسین ناگەین بزانین ڕاستەقینە. ئێمە پێویستمان بەوەیە تەجروبەی نەزانی خۆمان بکەین لە زانکۆ و پەیمانگەکانە. ئەی بۆ لێبترسین؟ بەڵێ، پێویست ناکات لێبترسین. ئێمە لە یەکی لە ئوپانیشادەکانە کە یەکێک لە کتێبە موقەدەسەکانی یۆگا و لو تێکستە زۆر گرنگ و فەلسەفیانەن کە لە فەیلسوفەکان ئیشی لەسەرەکەن، کاتێک باس لە نەزانی ئەکەین، نەزانی وەکو شتێکی خراپ نادەین لە قەڵەم. بەخێر، نەزانی وەکو مەرحەلەیەک ئەدەین لە قەڵەم کە درێژکردنەوەی ناپێویستە. واتە پێویست ناکە ئێمە هەر لە مەرحەلەی نەزانیا بمێنینەوە، پێویستە کە ئێمە بزانین. زانینەکەش زانینێکی ناوەکی بێت. هەڵبەت ئێمە ئەگەر دیقەت بین لە سوامی شیڤاناندا، دیقەت بین لە سوامی ساتیاناندا ساراسڤاتی، و مقارنەی بکەین بە یەکێک لە مامۆستاکانی جامیعە، لە هەر شوێنێکی ئەم دنیایە سەرەکی جیاوازێکی زۆر هەیە، هەم لە دەروونە، هەم لە جەستەیە، هەم لە ڕۆحە. ئەم جیاوازە نیشانەی ئەوەیە کە ئەم شتێکی کردووە، ئەم شتێکی ترەکات. گرنگ لێوایە ئێمە بزانین کە زانکۆ و پەیمانگەکان ئەتوانن یارمەتی ئێمە بن،
بەڵام یارمەتیەکان محدودە. ئەگەر دڵ بەو یارمەتیە خۆش بکەین و هەر بەو یارمەتیەوە بمێنینەوە، تەنها تەرکیزمان لەسەر زانکۆ و پەیمانگەکان بێ، ئەوە بە نەزانی ئەمێنینەوە. هەر بۆیە زانکۆکان و پەیمانگەکان پێمان ئەڵێن کە تۆ لەو پەڕیزانی تا نەزانی هێشتا، هێشتا ناتوانی هیچ بۆ حیاتی خۆت بکەی. لەوانەیە بتوانی ئیشێکی باشت هەبێ و مەعاشێکی باشت هەبێ کە حیاتی مادیت پێ بڕابڕێەوە، بەڵام ئەوە واناکات تۆ لە ناخەوە مرتاح بی، ئەوە واناکات تۆ لە ناخەوە پڕ بی لە سروری ناوکی. بەڵێ، کەواتە کاگەوە بیر چارچێ بۆ ئەوی بتوانین لە ڕێگەی زانکۆ و پەیمانگەکان و سوودی زیاتر بزانین بگەینی؟ بەڵێ، چار ئەوەیە بە دیراسی خۆمانە بچینەوە و ئەو کەسانی کە لە زانکۆکان بەڕێوە ئەبن و پەیمانگەکان بەڕێوە ئەبن جارێکی تر وریا ببنەوە لەوەی کە ئەمان خەریکی چین. بەڵێ، بەجدی من لام سەیرە زۆر کەسم دیوە ئەچێتە ناو جامیعەوە بەڵام نازانێ بۆچی ئەچێ، ئەچێت لە پەیمانگایەکی خوێنێ نازانێ بۆچی ئەخوێنێ، و خاصەتەن پرۆگرامی خوێندنی وڵاتی ئێمە پرۆگرامێکی زۆر خەتەرە. مرۆڤ لە ناوەبات، زۆر بەجدی ئەڵێم کە پرۆگرامی ئێمە مرۆڤ لە ناوەبات، چونکە ئێمە دەرەجە و مەزاجی زاکیرە ئیشمان پێوە ئاکات. لە شەشا تەلەبەیەک گەر دو پوینت کەمتر بێنێت ئەچێتە پرۆگرامێکی تایە بەدەخوێنێ یا کۆلێژێک خوێنێ کە خۆی لەواچە ڕقی لەو کۆلێژە بێ، ئەم ڕقاوای لێکات بە هیچ شێوەیەک نەتوانێت سوود بگەینە بە خەڵک لە ڕێگەی ئەو عیلمەوەی کە خوێنشکە و حەز بە عیلمەکە ناکات. هەر بۆیە ئەڵێم ئێمە شەرما ئەگەر بە خۆمان بڵێین زانا لە کاتێکە مەزاجی زاکیرە ئیشەکە بەسەرمانە و کۆنتۆلی بەسەرمانە هەیە، ئێمە ئەبێت لە ڕێگەی زانکۆکانەوە ئاگادار بکرێنەوە لەوەی کە پێویستمان بەوەیە عیلمی ڕاستەقینەی مرۆڤ بەدەست بێنینەوە، پێویستمان بەوەیە بیرمان بخرێتەوە کە ئێمە ڕۆحین. کەواتە کاکا بیر، خوێندنگە ئاینەکان دەتوانن ئێمە لە ئازار ڕزگار بن؟ مەولانای ڕۆمی شارێکی هەیە لەسەر ئەو مۆزوعە، باسی ئەوە کات دەڵێ ئەو شتەی کە لە مەکتەبەکانە کە ئەو مەبەستی مەکتەب ئاینیەکانە، ئەو شتێکە لە خوێندنگە و مەکتەبەکانە بەدەستان هێناوە شتێکە و عاشق شتێکی ترە. ئەمەی من باسێکم مۆزوعی عاشق و خۆشەویستیە، بۆی من باسێکم مۆزوعی ئەوەیە تۆ ڕەبتێکی ڕاستە و خۆت هەبێ لەگەڵ حەقیقەتی خۆتە، نەک لەگەڵ جەستەی مادیتە کە جەستەیەکە پێت دراو ماوەیەک لێ دەسەنرێتەوە، بەڵام تۆ هەر هەیت. قوتابخانە ئاینیەکان بەداخەوە کاڵم ئەوانیش وەکو جامیعە و وەکو پەیمانگەکان وان کاتێک شتێکت خوێند لە دەرەوە لە ناوە پرۆسە نەکرد و لە ناوە نەهاتە دەرەوە، ئەمە خەتەرێکی زۆر گەورە دروستەکات. ئەمە بڕوامان بەوە هەیە کە شتێکی لەلای ئێمە پێوترێت سڤادیایە. سڤادیایە وشەیەکی سانسکرێتی بە مانای خۆ خوێندنەوە دێ. ئێمە پێویستمان بەوەیە لە هەموو خوێندنگەکانە بە ئاینی و خێیر ئاینیەوە فێری ئەوە بکرین چۆن بتوانین خۆمان بخوێنینەوە، چونکە زانستی مرۆڤ سەرەکی ترین زانستێک کە ئێمە بێ پەرەی پێبین لە کاتێکە ئێمە تەنها لە زانستی مرۆڤ ناکۆڵینەوە، لە زانستی توانیمان خۆمان بخوێننەوە، خوێندنەوەمان بۆ خۆمان هەبێت، ئیتر ترسمان لە بەرامبەری شتێکانی حتما کە ترسیش نەما ئازار نامێنێت ئەو کاتە ژیان. کاگەوە بیر، چۆن بتوانین بزانین؟ چۆن بتوانین بزانین؟ ئێمە بێت ئەگەر بە زمانی تەسەوف قسە بکەم لێرە، ئێمە بێ مراقبە بکەین. مراقبە ئەوەیە تۆ بەردەوام لە چاودێریکی قوڵا بیت، بەردەوام خۆت و هەموو دیاردەکان بخوێنیتەوە، بەردەوام لە حیکمەتی شتەکان بگەڕێین نەک لە خودی شتەکان. ئەوەی کە بە شێوەیەک بزانیت کە دوور بکەیتەوە لەسەر چاوەکانی نەزانی، واتە زانین ئەوە نیە تۆ بڵێی من ئەزانم، هەموو کەسێ توانێ بڵێ من ئەزانم، هەموو کەسێ ناتوانێ دەربچێت لە ژێر سەر چاوەکانی نەزانی. واتە ئێمە پێویستمان بەوەیە کە پێش هەموو شتە لە مردن نەترسین، خۆپەرستیمان نەبێت، چونکە خۆپەرستی کە زۆرترین کات لەو کەسانایە بینێت کە شەهادەی زۆر بەرز و خەڵاتی نۆبڵیان هەیە، ئێمە ئەبێ ئەو خۆپەرستیە لە ناوبەرین. کاتێک ئەم خۆپەرستیمان لە ناوبرد، مرۆڤ ئەتوانێت تێککەڵ ببێ بە سەرچاوی معرفە، نەک هەر بزانێ، ئەو کاتە مرۆڤ خۆی ئەبێ بزانین کە کاتێک دوور کەوتەوە لە سەرچاوەکانی ئازار کە نەزانی یەکەمیان، ئەو کاتە حیاتت لێوان لێوبێ لە شادی، لە خۆشی، لە سرور، لە داهێنان،
اوه که اما پیاوگر روحی کانی یوگا یا پیاوگر روحی کانی تصوف یا هر رگ عرفان کانی تر بعد ابینین سری که حیاتیان پر بولا داهن انتوانی یعنی سود به خلق بگینن خلقیان خوش بود اما لیو دکا او کسا ابت زانا بله زانایش او معنی که باس من کرد پیشتر سپاس بودم زور سپاس بایه باش برزان بناوی او بناوی خوشمان و زور زور سپاسی که که بیر کامره نکن که امروش گرینگی زیادری ده با ترسو یا خود نزانی سپاس بودم دستان خوش بسپاس.